کەسێک هەڵەی کرد، ئەرێ کاکە کە هەڵەی کرد ئاگاداریت کردەوە، نەسیحەتیت کرد، یەک جار دوو جار، ئێ بەسە بڕایەوە، ئاخر ناکرێ تۆ ئەو هەڵەیە 24 سەعات دەی هەر جارێک ڕووبەڕووی بیتەوە فڵان کەس تۆ وات کرد. نا، ئەوە دەبێتە مایەی ئەوەی ئەو کەسە ئیتر ئەو نەسیحەتەی تۆش وەرنەگرێ. کاکە یەک جار هەڵەی کرد نەسیحەتیت کرد ئامۆژگاریت کرد لە پێناوی خوا فڵان کەس هەڵەی کرد کل بنی آدم خطاء کێ هەیە هەڵە نەکا کێ هەیە نەکەوێتە ناو هەڵەوە هەر هەموومان هەڵەکارین بەخوا هەر هەموومان عەیبمان هەیە هەر هەموومان نوقسانیمان لێ ئەوەشێتەوە کەس هەیە بڵێ من نوقسانیم تێ نییە هەر هەموومان. بەخوا وەلی بیت لە ئەولیائی خوا نوقسانی تێدا هەیە تەنها پێغەمبەران و پەیامبەران سەڵات و سەلامی خوای گەورەیان لێ بێت عەیبیان نیە نوقسانیان تێدا نیە ئەگینا وەرە خواری پێغەمبەران سەحابەش ڕەزاو ڕەحمەتی خوای گەورەی لێ بێت کەوتونەتە ناو تاوانەوە مەعسوم نین فبۆیە ئێمەش دەکەوینە ناو تاوانەوە ئێمە ئەولاترین کەوا بکەوینە ناو تاوانەوە فمادەم کەوتیتە ناو تاوانێکەوە بەرامبەرەکەت نەسیحەت کرد ئەوەنە لەسەری مەڕۆ. ئەوەنە لەسەری مەڕۆ یەک جار نەسیحەتت کرد دوو جار تەواو مەیدە بەڕووە 24 سەعات هەر ئەوەندە بینیتەوە فڵان کەس تۆ وات کرد ئەو ڕۆژە ڕەحمەتی خوات لێبێ لە مەجلیسێ دیکەیە فڵان کەس وای کرد ئێ بەسە ئەو کەسە بێزار دەبێ ئەو کەسە ئیتر ڕقی لە تۆش دەبێ.